سڵاوتان لێبێت و ڕۆژتان باش. لە بڕگەی ئەمجارەی وەرزشدا چەند جوڵەیەکتان بۆ ئەنجامەین کە ئەتوانین لە ڕێی ئەو چەند تەمرینەوە تەواوی ماسولکەکانی جەستەمان بجوڵێنین. سەرەتا هەر کاتێک کە لە هۆڵەکانی وەرزشە یاخود لە ماڵەوە بەڕێزت تەمرینەکەی پێویست دەکات سەرەتا خۆت تەواو گەرم بکەیت ئەویش بە بە stretching ی تەواوی هەموو لەشێ تەواو ماسولکانی لەشمان ئەبێ بکشێنین یاخود لە بڕگەکانی ترا کە باسی cardio مان کردووە ئەتوانی پێش ئەوەی کە دەست کەی بە یاریەکان cardio یەکی زۆر باش بکەیت بۆی تەواو سوری خوێنت چالاک بێت و لەشمان گەرم بێ ئەو کاتە دەست بەم تەمرینانە بکەین. یەکەم تەمرینمان دەست پێ ئەکەین بە یاری push up واتا شناو. ئەگەر عەزێت کێشن با بێینە خوارەوە. ئەمە بەدەر لەوەی کە یاری push up بۆ ماسولکەی سنگە بە هەمان شێوە توانیت وەکوی کە بتانی هەموو ماسولکانی لەشت بجوڵێنیت. ئێوە ئامادەن؟ یەک، چینە خوارەوە، دوو، سێ. عەزێت نەبێت ئێوە تا دەبڕۆن. یەک تێبینی زۆر گرنگ، ئەگەر بەڕێزت خانمی لە ماڵەوە ئەنجامیت پێویست ناکا بەو شێوەی بیکەی، هەڵبەت بەو شێوەیە ناتوانیت ئەنجامی بێ، ئەتوانیت بچیتە سەر ئەژنۆ، بچیتە سەر ئەژنۆ قاچت هەردووکی لە دواوە بەو شێوەیە، ئەو کاتە بە شێوەیەکی ئاسان هەم یارمەتیت هەیە هەم ئەتوانیت تەواو خۆت بجوڵێنیت. 10 بۆ 12 reps ەکەین عەیبی نییە کاک. زۆر باشە دەست خۆش. یاری شناو هەم بۆ ماسولکەی سنگمانە هەم بە تەواوەتی هەموو جەستەمان گەرمە بێت و حازرە بێ بۆ ئەوی کە یاریش تر بکەین. ئێستا دەستەکەین بە ماسولکەی شان. کەرستەی زۆر سادە هەیە بەڕاستی لە ماڵەوە ئەتوانی بەکاری بێنی و هەم سوودێکی زۆر باشت پێ ئەگەیەنێ. ئێمە ئەتوانین ئێستا بە یاریەک هەم ماسولکەی تەنیشتی شانمان هەم پێشی شانمان بە تەواوەتی بجوڵێنین. بۆی بۆ بەڕێزتان وازحتر بێ مەسەلە ئەبێت لە یاری شانە بەردەوام گۆشە هەبێت چونکە ئەگەر گۆشە نەبێت هێزەکە هەمووی خاڵی ئەبێتەوە پێویستەکە بەم شێوەیە گۆشەی تیا بێت. یەک، تەنیشتی شانمان ئەجوڵێنی دەسێیننە پێشەوە بەشی پێشەوەی شان ئەجوڵێنی ئاوا. یەک، دوو. ئەدی ئێستا بیکەین با بەیەکەوە بیکەین یەڵا. یەک، یەیتە خوارەوە یاڵا. جا ئەمە بەڕاستی وەزنەکەی کەمە کێشەی نییە ئەگەر یەک تۆزیش لە ئاستی شانە بەرز بێتەوە زیاتر، بەڵام خۆی وا پێویست دەکات ڕێکی شانە بێ، یانی نابێ زیاتر بڕۆینە سەرەوە کاتیا تووشی پێکانە بین. تا ئێرە یەیتەوە خوارەوە، یاڵا با بەردەوام بین. چوار، پێنج، شەش، یاڵڵا، حەوت، هەر بژیت. 10. هەر بژیت. ئێستا وازحترە لای بەڕێزان. ئەتوانین ئێستا band ێک بەکارێنین. ئەم band ە بە هەردوو شێوەکە بەکاریەت. ئێستا شێوەکەی ماسولکەی شانتان بۆ باسەکەین. ئەتوانین ئێستا ئەم دوو بەشەمان جوڵان، ئەم جارە بەشی دواوەی شانمان ئەجوڵێنین. بەم شێوەیە دەستە ڕێکەکەیت تەواو شانە بیتە دواوە. بتانی بە شێوەیەکی هێواش بیگەڕێنیتەوە زۆر زۆر باشترە بێت، تەرکیزێکی باشتری لەسەرە بێ. ئێستا با پێکەوە بیکەین. دەست ڕێکەن، ئەبێ لە ئاستی شانتا بێ دەست. کاگەلن دەستە لە ئاستی شانتا بێ. هێزەکە تەواو بخە سەر ماسولکەی پشتەوەی شانە. یاڵڵا ئێستا بیکە. ئافەرم. ئێستا تەواو هێزەکە یەتە سەر. دوو، سێ، ئەبێ گۆشەی تیا بێ ئەنیشکە. دەی بە قەوسی بیبە بۆیی هێزەکە بڕواتە دواوە. ئافەرم. شەر نییە زۆر زۆر ڕایکێشی. شەرت ئەوەیە ئەنیشکە گۆشەی تیا بێ بۆیی هێزەکە بیا بە دواوە. دەست خۆش. بەردەوام بە کاگەلەن. کاگەلەن یەکێک لەو شتانە نابێ بە پەنجە بیگری، ئەبێ band ەکە هەمووی بگری، چونکە لەو کاتەیە ئەبێ ئاگاداری ئەو حاڵەتە بین کاتێ تۆ band بەکارێنی بە مەچەک ئەجوڵێ ئەو کاتە کاتێ ئێمە band مان پێیە من بتوانم بە پەنجە بیجوڵێنم ئەو کاتە هێزەکە نیوەی ڕوا بۆ مەچەک ئەبێ بیگریت بە تەواوەتی تا بتوانی لە هەموو یارەکانە پەنجەت بە تەواوەتی هێزی لەسەر نەبێ باشترە. دەستان خۆش بێ. یاریەک باس دەکەین بەڕاستی ئەم band ە ئەگەر بەڕێزت لە ماڵەوە band هەیە یاخود ئەگەر band نەبوو ئەتوانی بە دەبەی ئاو بەکاری بێنی ئەگەر دەبەی ئاو بەکارێنا لەسەر کورسی دابنیشە و بە شێوەیەکی ڕێک ماسولکەی سنگ بجوڵێنە ئەگەر نەبوو ئەم band انە یاخود هەر band ێک بێ بەڵام بە مەرجێ درێژ بێت ئەتوانیت ماسولکەی سنگی پێ بگوشی بە تەواوەتی ئەیەنیتە ئێرە ئەچمە سەر لا بۆی بۆ بەڕێزتان وازحتر بێ ئەتوانیت تەواو. ماسولکەی سنگی پێ بجوڵێنی. ئێستا با بچینە سەر ماسولکەی قۆڵ. ئەتوانین بە هەمان شێوە بە دوو دەبە ئەنجامی بین یاخود هەر کەرستێک بێ لە ماڵەوە بەڵام بتانی بە تەواوەتی تەرکیزێ هەبێ بەسەریا. ئێستا ماسولکەیەکین ئەتوانین بە یەک جار هەردوو سەری ماسولکەی قۆڵمان بجوڵێنین. جارێک بە مطرقەیەکین hammer، جارێ بە ئەتیادی. باشە یاڵا با دەست پێ بکەین. یەک دایەگریتەوە دوو. یەک دوو یەک دوو ئێوە بەردەوام بن تا دە. جا لە یاری biceps ا زۆر زۆر ئەساسە کە بتوانین گۆشەی 90 دروستکەین چکە ئێمە کاتێک کە یاری قۆڵ ئەکەین پێویستەکە لەم گۆشەیە زیاتر نەیبینە سەرەوە چکە لەو حاڵەتەیە کە ئەیبیتە سەرەوە تەواو لە گۆشەی نەوەیە بە تەواوەتی biceps ە تەواو جوڵاو پێویست ناکات تۆ تەواو ئەم جوڵەی بۆ بکەی. شتێکی تریش لە قۆڵا کە زۆر ئەساسە ئەبێ قۆڵە نەجوڵێ ئەبێ قۆڵە نەجوڵێ ئەبێ ئەمەو سابت بێت ئاوە تەنها گۆشەی نەوە هەوڵ بەی بە سێ سانیە بگەڕێتەوە خوارەوە نەک بە شێوەیەکی سەریع ئاوا بیکەی بە شێوەیەکی هێواش سێ سانیە بگەڕێتە خوارەوە. دەستان خۆش بێ. ئێستا یینە سەر ماسولکەی abs واتا ورگ. خۆی لە هەمووی گرنگترەوەیە کاتێ تۆ بتوانی ژەمە خۆراکانت کۆنتڕۆڵ بکەیت تەواو ڕۆژانە کە ئەو خواردنەی ئەی خۆیت بزانی چی ئەخۆیت ئەوە لە هەرەمووی ئەساسترە چونکە خواردنەکانی تۆ هەڵی ئەبژێرێ کە جەستەی تۆ چۆنە ئەگەر ئێمە بە درێژایی ڕۆژەکە نانیش نەخۆین بە هەمان شێوە هەر قەڵەوە بین پێویستەکا بزانی چ جۆرە خواردنێک ئەخۆیت بەس هەر تەمرینێکی ورگتان بۆ ئەکەین هیوادارین سوودی هەبی بێتان پاڵەکەوین باشە. کاک ئەلەند هەر بە شێوەیەکی تیادی بۆ پێشەوە باشە یاڵا یەک دوو سێ چوار پێنج شەش حەو هەشت نۆ جا گەر بتەوێ هەموو ماسولکەی ورگە بجوڵێنی بە تەواوەتی ئێمە بۆ بەشی سەرەوەمان کرد لەو حاڵەتە بێ وەستان دەستە بەیتە پشتەوە کاک ئەلەند دەستە بەینە پشتەوە هەردوو قاچمان بەرزەکەینەوە لەو حاڵەتە. لە هەمووی گرنگتر ئەوەیە لە کاتی ماسولکەی ورگە ئەبێ کاتێک کە ماسولکەکانە بە تەواوەتی گرژ ئەبێتەوە هەموو ئەو هەوای لە سیەکان تایە فڕێیتە دەرەوە. دەستان خۆش بێ ئەمە بە گشتی هەموو ماسولکەکانمان جوڵان خۆی یاری ماسولکەی ڕان زۆرە بەڕاستی بەڵام ئێمە توانین کاتێک کە هەموو جەستەمان بەیەکەوە جوڵان یاری squat بکەین squat لە هەمان کاتە هەموو ڕان و بەشی دواوە و هەموو بەشەکان ئەجوڵێنێ squat لە هەمووی ئەساستر چییە؟ بتوانین کاتێک کە دەستەکەین بە squat یەکەم جار بەشی کەمەرمان بڕواتە دواوە واتە لە squat ا نابێ ئاوا بکەین نابێ بنی پێمان بەرز بێتەوە نابێ شانە ئێستا بۆ نمونە نابێ بەو شێوەیە بیکەی یەکەم جار کە دەست پێ ئەکەیت ئەتوانی بۆ سەرەتا کە پێش ئەوەی دەست پێ بکەیت نوکی پێت بەردەوام بکەیتەوە چونکە ئەو کاتە کۆنتڕۆڵی ئەژنۆت باشترە ئینجا دابەزینەکەی چۆنە ئاوا دائەبەزی. وازحە ئێستا با دەست پێ بکەین یاڵە نوکی پێت بکەرەوە کاک ئەلەند بۆی بۆ تۆ ئاسانتر بێ بەس زۆر نە دەست پێکەین یەک تا دەبڕۆن باشە ئێوە بەردەوام بن دوو جا ئەتوانیت لە ماڵەوە کەرستە بەکاربێنی بۆ نمونە ئەتوانیت دەبەیەکی ئاوی گەورە بەکاربێنی توانیت بۆ نمونە شتێکی بەسیت بەکاربێنی بە مەرجێک کە زۆر نەبێ بۆ نمونە تۆ دەبەکەت پێیە گەورەیە ئەتوانی بە تەواوەتی لێرەیا کۆنتڕۆڵی کەی ئەنجا بتوانی یارەکەی پێ بکەی ئەو کاتە load ەکە لەسەر عەزەڵەکە زیاترە بێت و زیاتر ئەجوڵێت بەردەوام بن. دەست خۆش. بۆ کەسانی کە بیەوێت لەگەڵی ئەوەیە پوزیشی بجوڵێ پوز ئەتوانی بچیتە سەر شوێنێکی بەرز بیکەیت یاخود بە هەوایی لە شوێنی خۆتا ئەتوانیت. لە هەر شوێنێکا بێ ئەتوانی بە مەرجێ جوڵەکەی مەزبوت بێ. کاتێک کە ئێمە جوڵەی پوزمان مەزبوت بێ لە شوێنی خۆشتەوە پوزە ئەجوڵێ. ئەو کاتە بیانوویەکی نامێنێ. کاک ئەلەند بڕۆ سەر لا بۆی بۆ بۆ کامێراکە وازحتر بێ. پوز مویمترین حاڵەتی ئەوەیە بتوانی بە دوو step بەرزی کەیتەوە. ئەلەند گیان بە دوو step بەرزی کەرەوە. ئاو. یانی لە یاری پوزا ئەبێ بتوانیت دوو step بەرزی کەیتەوە. ئافەرم بەردەوام بە. ئەگەر نەوتوانی لە هەر شوێنێکا بیکەیت ئەتوانی بە پێوە بەردەوام لە شوێنی خۆتا بتوانی یاری پوزەکەش بکەیت. ئەمە بە گشتی ئەم جوڵانەی کە باسمان کرد توانیمان هەموو ماسولکەکانی جەستەمان بجوڵێنین. هیوادارین تەواو سوودی هەبووبێ بۆتان.